سلاو فێرخوازی ئازیز، بەشی حەوتەم وانەی دووەم، باسی ڕاستیەڵەکان و ڕووتەختەکان دەکەین لە بۆشاییدا. سەرەتا بابزانین زۆڕووەکان چین لە چی پێکدێن. زۆڕووەکان تەنێکی داخراون لە بۆشاییدا لە ژمارەیەک ڕووی تەخت پێکدێن کە هەریەکان شێوەی چەندلایەك وەردەگرێت. ئەو چەند لایەنە پێیان دەگوترێت ڕووەکانی تەنەکەواتە چەند لایەکمان هەیە، ژمارەیەک چەند لامان هەیە، هەریەکە لەو چەند لایەنە پێیان دەگوترێت ڕووەکانی تەنەکە. ئەم ڕوانە یاخود ئەم چەند لایەنە لە ڕاستەهێڵکدا یەکتری دەبڕن، یعنی هەر چەند لایە و لەگەڵ چەند لایەکانی تر لە ڕاستەهێڵکدا یەکتری دەبڕن. پێی دەگوترێت لایەکانی زۆر ڕووەکە بەو چەند لایەنەش بە هەموویان تەنێکی داخراو پێکدێن، پێی دەگوترێت زۆر ڕووەکان. سەرەکانی زۆر ڕووەکان بریتین لەو سەرانەی کە چەند لایەکان کە ڕووەکانیان پێکهێناوە. بەم شێوەیە ئەمانە زۆر ڕووەکانن. هەریەکە لەم چەند لایە ڕەنگە و ڕەنگانە پێی دەگوترێت ڕووی تەنەکە. وە بەو ڕاستیەڵانەش ئەمانە هەریەکە لەم چەند لایەنە ڕووەکانی تەنەکەن یان زۆر ڕووەکەن. ئەم ڕاستیەڵانەی کە چەند لایەکان تێیدا یەکتریان بڕیوە کە ڕووەکان تێیدا یەکتریان بڕیوە پێیان دەگوترێت لایەکانی زۆر ڕووەکە. بەم خاڵانەش دەگوترێت سەرەکانی زۆر ڕووەکە. وە زۆر ڕووی ڕێکمان هەیە لە ناو زۆر ڕووەکاندا، ئەویش بریتیە لەو زۆر ڕووەی کە هەموو ڕووەکانی چەند لای جووت بن، واتە ئەم چەند لایەنەی کە زۆر ڕووەکە پێکدێن هەموویان جووت بن، واتە لە پێوانەدا یەکسانن، وەکو شەش پاڵوو کە شەش ڕوو دوازدە لاو هەشت سەری هەیە. یاخود بە جۆرێکی کە پێناسەی زۆر ڕووی ڕێک بریتیە لەوەی کە سەرەکانی خاڵی بێگەشتنی هەمان ژمارەی ڕووەکان بن، واتە هەر سەرێک هەمان ژمارە ڕوو یەکتریان بڕی بێ، یەکتریان گرت بێ. بەم شێوەیە هەر سەرێک لەم سەرانە ئەم سەرە شوێنی یەکتر بڕینی سێ ڕوو، ئەمە سێ ڕوو بۆ ئەم سەرە، هەروە بۆ ئەمە شەروە بۆ هەموو لایەکانی، بۆ ئەمە زۆر ڕووێکی ڕێکە. ڕاستیەڵەکان و ڕووتەختەکان لە بۆشاییدا چۆنن؟ ڕووتەختە تەریبەکان کامانن؟ دوو ڕووتەخت تەریب دەبن بە یەکتری تەنها ئەگەر یەکتری نەبڕن لە هیچ خاڵێکدا و ئەستون نەبن لەسەر هەمان هێڵ. ئەمە دوو ڕووتەختمانە تەریبن بە مەرجێک لە هیچ خاڵێکدا یەکتری نابڕن و ئەستونن لەسەر هەمان هێڵ. ئەم هێڵە سوورە هەردوو ڕووتەختەکە ئەستونن لەسەری، کەواتە ئەم دوو ڕووتەختە تەریبن. ڕاستیەڵێک ئەستون دەبێت لەسەر ڕووتەختێک لە خاڵێک لە خاڵەکانیدا، ئەگەر و تەنها ئەگەر ئەستون بێت لەسەر هەموو ئەو ڕاستیەڵانەی دەکەونە ڕووتەختەکەەوە بۆ خاڵەدا دەڕۆن. بۆ نمونە ئەمە ڕاستیەڵەکە لەسەر ئەم ڕووتەختە ئەستون دەبێت. بەچی مەرجێک؟ بە مەرجێک ئەم ڕاستیەڵە ئەستون بێت لەسەر هەموو ئەو ڕاستیەڵانەی کە بەناو ڕووتەختەکەدا دەڕۆن. وەکو دەبینین هەموو ڕاستیەڵە ڕەشانە و هەرچەندێکی ڕاستیەڵە بکێشین کە بەناو ڕووتەختەکەدا ڕۆیشت بن، ڕاستیەڵە سوورەکە ئەستونە لەسەر هەموویان، کەواتە ئەستونە لەسەر ڕووتەختەکە. ڕاستیەڵێک تەریب بدەبێت بە ڕووتەختێک بە مەرجێک نەکەوێتە ناو ڕووتەختەکە، و تەنها ئەگەر تەریب بێت بۆ ڕاستیەڵە بکوێتە ناو ئەو ڕووتەختەوە. بۆ نمونە ئەمە ڕاستیەڵێک و ڕووتەختێکن، بۆ دوو مەرجە تەریب دەبێت پێی. یەکەم نەکەوێتە ناو ڕووتەختەکە، دووەمیش تەریب بێت بە ڕاستیەڵێک کە کەوتۆتە ناو ڕووتەختەکە. بۆ نمونە ئەمە ڕاستیەڵێکە لە ناو ڕووتەختەکە تەریبە بەو ڕاستیەڵە، کەواتە ئەم ڕاستیەڵە سوورە تەریب دەبێت بە ڕووتەختەکە. گۆشەی دوو ڕووتەخت بابزانین چیە و چۆن دروست دەبێت؟ ئەگەر ڕووتەختێکمان هەبێت ڕاستیەڵە بکوێتە ناویەوە، ئەوە ڕووتەختەکە دەکە بە دوو بەشەوە. بە هەر یەکێک لەو بەشانە دەگوترێت نیوە ڕووتەخت. بۆ ڕاستیەڵەش کە کردوێتی بە دوو بەشەوە دەگوترێت لێواری نیوە ڕووتەخت. بەم شێوەیە ئەمە ڕووتەختێکە، ئەم ڕاستیەڵە کردوێتی بە دوو بەشەوە، بە هەر بەشێکیان نووتراوە نیوە ڕووتەخت، بە ڕاستیەڵەکەش دەوترێت لێواری نیوە ڕووتەخت. ئێستا ئەگەر ئەم هەر یەکە لەم دوو ڕووە، لەم دوو نیوە ڕووتەختە ڕووی گۆشەیەک دروست پێی دەگوترێت ڕوویەکی گۆشەکەەوە، تا لە نێوانیاندا کە گۆشەیەک دروست گواریەکان ڕوویەکی گۆشەکەن، بەو لێوە هاوبەشەی لە نێوانیشیاندا دەگوترێت لێواری گۆشە. بەم شێوە بۆ نمونە ئەگەر ڕووتەختەکە بنوشتێتەوە، ئەم ڕاستیەڵە پێی دەگوترێت لێواری گۆشە کە هاوبەشە لە نێوانیاندا. ئەمەش دوو ڕووی گۆشەکەن، هەر ڕوویەک لەم ڕوانە پێی دەگوترێت دوو ڕووی
گوشه اما دوتوی گوشه که دروز بو پیوانی دوتوی گوشش پیوانی گوشه که سرکه لسه لیواری دوتوی گوشه که بید اما سری گوشه که لسه لیواری دوتوی گوشه که اما سرکه و دولاکانیشی از تون بن لسر یکتری لگل او لیواره ام راستی علا رشا که لایک که لایکانی گوشه که و ام راستی علا پسر پسر رش لایکی تگیتی از تون نسر ام لیواره و هر یکی کشیان دبیب که نو رویه که و لو دو روه یا خود لو دو نیو رو تخته یان که نو نراو دو توی گوشه هر یکی گل معنه ده که نو توی گوشه که و ستون نسر لیواری دو توی گوشه که لمعنه ده آشنا بوین به زور روکان زانی من زور روکان چین و راسیالکان و رو تختکان لبوشایی ده چونن و زانی من چون گوشه دو رو تخید یا خود دو توی گوشه دروز ده بین سپاس بود جوه گرتن تن.